لەم ڤیدیۆدا باسی array دەکەین. array هەروەکو جۆرەکانی تری data type ە تاوکو ئێستا ئێمە مامەڵەمان لەگەڵ کردووە بەڵام جیاوازی array ئەوەیە کەوا دەتوانێت گروپێک لەو گروپێک لە داتا لە ناوی خزم بکەین واتە پێک دێت لە کۆمەڵە element ێک زۆر جاری وا هەیە تۆ لە پرۆگرامەکەت پێویستە چەندەها کۆمەڵە داتا هەبێ لە هەمان شێوەدا ئەو کاتە چی دەکەی لەوانەیە بڵێ چەندەها variable دروست دەکەم بۆ شێوازە وایە دەتوانی بەڵام زۆر زۆر ئەست لە بۆت کارێکی قرس دەبێت و وەروەها ناخۆشە لە بۆ لەبەرەوەی variable زۆر زۆر دەبێت و وەروەها لە بۆ بەبیرهاتنەوەی variable ەکان کارێکی زەحمەتترە بەڵام لە جاتی ئەوەی تو وا بکەیت دەتوانێت تەنها یەک array دروست بکەیت کەوا چەندەها کۆمەڵەی لەو داتایانەی لە هەمان زۆر لە سی پڵەس وەزە دەبێت هەمان زۆر بێت data type ەکانیان لە خۆ دەگرێت بۆ نمونە تۆ کۆمەڵە ژمارەیەکت هەیە پێویست ناکە بچی بۆ نمونە چار پێنج ژمارەت هەیە پێویست ناکە هەرێکە لەوانە variable ێکی تەنیا بۆ دروستکەی دەتوانی بەکارنانی array چەندەها element بوێ چەندەها element بێ وەر size ەکە خۆ دیاری دەکەی کەوا ئەو array ە تێیدا بێت وەروها دەتوانین ئەسڵەن خۆمان نرخەکان داخلکەین لە ڕێگەی user ەوە واتە user نرخەکان داخلکە element ەکانی array خۆی دیاریکە کەوا چ نرخێکیان پێدرێت یاخود بۆ منە مەجموعانێ ناوێکت هەیە ئەوە لەو کاتەشدا دەتوانی سوود array وەربگری بە شێواز لە بۆ دروستکردنی array سەرەتا جۆری array ەکە دیاری دەکەین وەکو دروستکردنی variable ێکی ئاسایی بۆ نمونە ئایا int ە ژمارەیە یان string ە ئایاخود double ە بە هەر شێوەیەک لە شێوەکان بۆ نمونە من سەرەتا دێم ژمارە دروست دەکەم int بە زۆرەکەشی int بێت بە ناوی lucky numbers بە ناوی lucky numbers و لە پاشان چی دەکەم دەڵێم یەکسانە و لە پاشان کەوانەی لول دەکەمەوە کەوانەی لول اینجا لەناو کەوانە لولەکە دێم ژمارەکان دیاری دەکەم و پێشەنجێ دەبێت چی بکەم دەبێت bracket بنووسم بەو شێوازە و لێرە دێم بۆ نمونە بەڵام یەک دو سێ چوار بەو شێوازە هەتا element م بێ دیاری دەکەم ئێستا گەر بێت و ژمارەی و element ەکان لە array ە چۆن دیاری دەکەی واتە بە بە جوانی باسکەینەوە سەرەتا جۆری data type ی array ەکەی دیاری دەکەی لە پاشان ناوێک دەدەی بە array ەکەت و لە پاشان curly brace دەکەیەوە عفوا بڵێن bracket دەکەیەوە ئەو bracket دیاری دەکە کەوا پێی دەڵێت بە پرۆگرامەکەت کەوا ئەمە array ە و لە پاشان دێت دەکەی دەڵی یەکسانە و لە پاشان کەوانەی لول لە ناو کەوانەی لول element ەکانت دەنووسی و هەر element ێک بەزی لێک جیا دەکرێتەوە بە فاریزە بەو comma یە بۆ منە یەک دوو سێ چوار هەرێک لەوانە element ەکە کەواتە ئەم array ە لە چەند element پێکاتوە لە چوار element پێکاتوە باشە ئەمە بەو شێوازە کردمان واتە چار element باشە ئەدی ئەگەر لێرە توانم چی بنووسمەوە سوودی چی دەتوانانی لێرە دیاری بکەی size ەکەش دیاری بکەی ئەمە بۆ ئەوش بەکارت ئێستا نووسیتم چوار واتە array ەک دروست بکە ناوەکەی lucky numbers بێ و هەروەها size ەکەی چوار بێت بەو شێوازە size ەکەی چوار بێت ئێستا گە لێرە من کردن بە سێ لەبەرچی ئەو خەتە سوور هاتووە لەبەرەوەی من size ەکەم کردووە بە سێ بەڵام element ێکم زیاترە لە element ێکەوە لێرە دیاریم کردووە لەبەرئەوە error م پێت دا دەڵێ too many initialized values بڵێن value زیاترت داناوە لەوەی کەوا دەبواە بۆ شێوازە بێت دەبێت سێ value بێ بەڵام من چار value ئەخۆ چار element م داناوە وەروها لێرە دەتوانانی دیاریش نەکەی وەکو ئێستا کردم ڕاستەخۆ ئێستا واتەوە چار element ە بۆ هۆی نرخەکانیەوە دەزانین باشە بەڵام لەیەک حاڵەت ئەمە require ە ئەو کات دەبێت دیاری بکەین لێرە ئاکە element ە بڵین array ەکەمان size ی چەندە ئەگەر هاتوو سەرەتا نرخمان نەدایە واتە بۆ نمونە من ئەمە ڕەش دەکەمەوە لەگەرەمە ئێساکە error م داتێ بەڵام دەبێت چی بکەم ئەوکەی دیاری بکەم size ەکەی ئێستا هیچ کێشەیەکی نییە بۆ شێوازە باشە ئەوە زانیمان با بگەڕێنەوە بۆ ئێرە باش وەشتێکی تر وەشتێکی تر دەربارەی curly brace curly brace ئێستا من دەتوان ئەم یەکسانە لا بدەم مادەم curly brace م بەکارهێناوە ئێستا چ بڵێم یەکسانە بەوە بۆ شێوازە چ یاخود ئەو ها بکەم هەمان شتە ئێستا بە هەمان شێوە array ەکەی و ئاساییە لەوانەیە شتێکی نامۆ بێت بەڵام شێوازەشەیە هەندێک کەس یاخود هەندێک programmer بە شێوازە شەکانیان دەکەن تەنانەت لە دروستکردنی variable ی یاساییش نەک تەنها array بۆ نمونە x ت هەیە لەجاتی بڵێم X int ی x یەکسانە بە 10 ئەتوانم بڵێم int ی x curly brace بە 10 ئەمەش هەمان کارم بۆ دەکات. باشە هەر لانیکەم دەبێ بیزانی گەر بەکاریشی نهێنی با وای لێ بکەین یەکسانە. وەروها array وەکو لە string باسمان کرد هەرێک لە element ەکانی array ئێمە چۆن توانین access یان بین بەهۆی بەکارهێنانی bracket ەوە و وەروەها هەرێک لە element ەکانی array وەکو string وەکو character ەکانی string چیان هەیە index ی تایبەت بە خۆیان هەیە واتە هەرێک لەوانە index یان هەیە. index ەکان چۆنە؟ بێگومان ئەوەش وەکو لە ئەوەی هەمان بوو لە string لە سفرەوە دەست پێ دەکات واتە یەکەم element index ەکەی سفرە و دووەم element یەکە و لە پاشان دوو سێ چوار بە شێواز واتە لە سفر دەست پێ دەکات نەک لە یەک وەکو string وەکو character ەکانی string بە شێواز ئێستا زانیمان ئێستا با بێن بۆ نمونە یەکێک لە character ەکان با بڵێن عفوا یەکێک لە element ەکانی array ەکە تەباکەی سەرتا ناوی array ەکە دەبین ناوی lucky numbers وە پاشان bracket ناو bracket ەکە index ەکە دیاری دەکەین بۆ نمونە سفر کە وتم سفر واتە یەکەم element ی array ەکەم لە بۆ تەبەکە نرخەکەی بێکمان کەوا یەکە. ئێستا با تەبعی بکەین با بڵێن با run ەکە پرۆگرامەکە و با بزانین تەواوە یان نا. بەڵێ وەکو دەبینین گەر سەیری بکەین دەکا یەک هیچ کێشەیەکی نییە. باشە ئەم بۆ شێوازە بێگومان ئەگەر بە یەک داگری ئەوە دەبێتە ئەوەیان ژمارە دوو و دوو سێ چوار بە شێوازە شەر نییە ئەو ژمارە هەر ژمارەیەک بێ بکەی فقط 99 هەر ژمارەیەک بێ کەوا دوو دەتەبێ. من هەر بەخۆم بەتە سۆدامن ئەوگەنا پەیوەندی بەوە نییە بۆ تۆ بە حەزی و بە بەکەیفی خۆتە. ئەمەش بەو شێوازە دەتوانین array ەکە بینین و وەروەها element ەکانی لەناو array دا تەوا بکەین. وەروها شتێکی تر ئێستا گەر بێت و تەنها array ەکە بنووسم ناوەکەی و پرۆگرامەکە تەبع بکەم ئێستا گەر دەبینن ژمارەیەکی زۆر سەیرم پێ دەدات. ئایا ئەو ژمارەیە چییە؟ تەبعەن ئەو ژمارەیە بریتە لە ئەدرێسی واتە ناونیشانی یەکەم element ی array ەکەی. by default کاتێک کە تۆ array ەک دروست دەکەی لە سی پڵەس پڵەسدا و لە پاشان دێی بەبێ نووسینی bracket ڕاستەوخۆ تاوی array ەکە تەبع دەکەی لە cout دا ئەوە ڕقەمەکی بە شێوازت لەو هاوشێوە دەداتێ واتە بریتە لە ئەدرێسی یەکەم element ی array. by default بە شێوازە یەکەم ئەدرێسی یەکەم element ی array ەکان پێدا. ئێمە بێگومان دەتوانین خۆمان دیاری بکەین کە ئەدرێسی کاممان دەوێت هەرێک لە شتانە بێگومان دەبێت بەڵام ئێمە لە بابەتی pointer باسی چۆنەتی تەبەکردنی ئەدرێس و وەروها بۆچی بەکاردێن و لەو کات باسییان دەکەین. باش ئایتی ئێستا ئەگە بمانوێ هەموو ئەوەکان تەبەکەین هەموو element ەکان تەبەکەین یەک لە دوای یەک هەرێک لە line ێکی نوێ بزانین چۆن تەنە کار بکەین لەبەرەوەی تاوەکو شتانی تاوەکو ئێستا خوێندومانە دەبێت بەو شێوازە بەکاریان بێنی. ئێستا پرۆگرامەکە run کەم و سێری بکەم ئێستا هەموو element ەکانی تەبا کردووە. باشاتی ئەگەر بمێ element ەکان هەمووی لە تەنیشت یەک تەبا بکەم ئایا چۆن دەتوانم ئەم کارە بکەم؟ زۆر زۆر بە ئاسانی توانین ئەم شتە بکەین. ئەمە لادا و لە پاشان ئەمەش لادا هەمووی پێویستمان تەنها بەیەک لەوەیە. وەروەها لێرانەش ئەم cout و ئەمە لادا و لێرەش ئەمە لادا بۆ شێوازە سەیری بکەین. ئێستا هیچ کێشەیەکی نییە و با بیبەمە تەنیشت یەکتر یاخود بە شێوازەش دەبێت هیچ کێشەیەکی نییە. بزانە سەرەتا lucky number 0 پاشان یەک دوو سێ چوار. من زۆر زووم کوردە بۆیە هەم لە تەنیشت نانووسم. ئێستا گەر سەیری بکەین هەمووی بزەبت لە تەنیشت یەک تەواوە یەک دوو سێ نۆ نۆ. لەبەرەوەی space ی لە نێوان نەدایتێ تو توانین space ی بدێ بۆیە وا دیارە وەکو یەک ژمارە دەردەکەوێت. باشە باش ئێستا ما هەموو element ەکانمان تەبع کرد گریمە line ێکی نوێ بە شێوازە جوانە. باشە ئەمە زۆر practical نییە گەر سەیری بکەین هەڵەیەک هەڵەیەکی لەوەیەکەوە یاخود لە کۆدەکەمانەوەیە چەندەها جار هەمومان دووبارە کردەوە هەموو دووبارەیە تەنها index ەکانێک گۆڕایە. باشە لە بۆ چارەسەکردنی ئەم کێشەیە پێویستان بە بەکارهێنانی loop دەبێت. loop ی ناو array ەکەی دەکەین ئەو کات بتوانین بە یەک statement هەمیان تەبەکەین. بێگومان لێرەدا باسی ناکەین بەڵام لە کاتی loop دا ئەو کات فێر دەبین چۆن loop بەکار بهێنین لە بۆ variable بۆ ئەوەی بچینە ناو array یاخود هەر بە شێوە شێوەیەک کە بمانەوێت سوودی لێ وەرگین. ئەمەش بریتی بوو لە array.